ئێمەنی شوێنی کار بە زەبری هاوپشتی چینایەتی کرێکاران دەتوانێت بەسەر سەرمایەداران دابسە بێت. ڕووداوەکانی شوێنی کار بەردەوام لە حاڵی زیادبووندان. ئاماری بڵاوکراوەی تەنها سایتی هەواڵنێری پەیام نیشانیدەدات کە لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا 63 کرێکار بەهۆی نەبوونی ئێمەنی شوێنی کار گیانیان لەدەستداوە و بریندار بوون. ئامارە بڵاوکراوەکان لە سایتە جۆراوجۆرەکان نیشانیدەدات کە لە مانگی گوڵانی 1399 تا گوڵانی 1400 نزیک بە 1900 کرێکار بەهۆی نەبوونی ئیمەنی شوێنی کار گیانیان لەدەستداوە و نزیک بە 10000 کرێکار بریندار بوون و هەندێکشیان بە تەواوی لە کار کەوتون. کەوابوو ڕۆژانە بە شێوەی مامناوەند پتر لە 5 کرێکار لە شوێنی کار گیان لەدەستدات و 27 کرێکار بریندار دەبێت و هەندێکشیان بۆ هەمیشە لە کار دەکەون. بەڵام ئاشکرایەکەم ئامارە سەرەڕای کارەساتباربوونەکەی هێشتا تەواوی واقعیەتەکە نییە. لەو ئامارەدا زیان دیتویی ویان مەرگی بە شوێنەیی بەهۆی ناسالمبوونی شوێنی کار جێگایەکی نییە. خاوەنکاران بە مەبەستی خۆت زینەوە لە ژێرباری بەرپرسیارەتی زۆرێک لە حاڵەتەکان پەردەپۆشی دەکەن و زۆر جار دەنگی کرێکار و بنەماڵەکەی بە هیچ گوێ ڕاناگات. لەو نێوەدا کرێکارانی بیناسازی زیاتر لە بەشەکانی دیکەی چینی کرێکار لەبەردەم ئەم مەترسیەدان. بەپێی ئامارە بڵاوکراوەکان بەشی بیناسازی ساڵانە نزیک بە 500000 ڕووداوی شوێنی کاری لێدەکەوێتەوە. ئامارەکانی سازمانی تەمینی ئیجتماعی و ناوەندی ئاماری ئێران باس لەوە دەکەن کە لە هەر سێ کرێکاری بیناسازی تەنها یەک کرێکار بە تەمەنی خانەنشینیەگات و ئەو دوو کرێکارەی دیکەش ئەگەر شانسیان بێت و تا ئەو کات گیانیان لەدەست نەدابێت کەمەندان بوون یان خۆت لە کار کەوتون. نەبوونی کەرەستەی ئیمەنی و لە خوارەوەبوونی ستانداردەکان لەم بوارەدا ماندوویەتی سەرچاوەگرتو لە سەختی و سەعاتی درودێژی کار شێوەی هەڵسوکەوتی خاوەنکار و دەست و پەیوەندەکانی لە کارخانە و کارگە و خستنە ژێرگوشاری کرێکاران هەمووی ئەم فاکتۆرانە دەبنە هۆی لێکەوتنەوەی ڕووداوە دەڵتێزانەکانی شوێنی کار. هەروەها لە زۆر حاڵەتدا نەبوونی ستانداردی ئیمەنی بەتایبەت لە بواری پیسبوونی هەوای ناو کارخانە بەبێ ئەوەی کە بڕواڵەت ڕووداوێکی تایبەتیش ڕووی دابێت دەبێتە هۆی سەرهەڵدانی نەخۆشیە جۆراوجۆرەکان پەککەوتن و سەرنجام مەرگی پێشوەختی کرێکاران. زۆربەی هەرە زۆری کرێکاران بەتایبەت کرێکارانی ڕۆژمزد و پەیمانی لە خزمەتگوزاری بیمەی تەمینی ئیجتماعی بێبەرین. زۆرێک لە خاوەنکارە دەوڵەتیەکانی بەشی دەوڵەتیش لە بیمەکردنی هێزی مرۆییان خۆ دەبوێرن. هەر بۆیە گیان لەدەستدانی کرێکارێک لە ئێران سەرەڕای گوشاری عاتفی و دەرونی لەدەستدانی ئازیزێک بە مانای بێنان و نەوامانەوەی بنەماڵەیەکی کرێکارییە. زۆر جار ئیداری کار و دەستگای قەزایی ڕژیمی دژە کرێکاری کۆماری ئیسلامی بۆ ئەوەی کە خاوەنکاران بتوانن لە پێدانی هەزینە بە بنەماڵەی قوربانیانی شوێنی کار لە کەمتەرخەمی و کۆتایی لە دابینکردنی ئیمەنی شوێنەکانی کار خۆ بدزنەوە کرێکارانی قوربانیان بە تاوانبار لە قەڵەمداوە. هەروەها لێکۆڵینەوەکان نیشانیان داوەکە زۆربەی ئەو بنەماڵانەی کە بەهۆی ڕوودا و کەمەندان بوون یان خودفەوتیان کردووە لە پشتیوانی سازمانی تەمینی ئیجتماعی بەهرەمەند نەبوون. خاوەنکاران بەهۆی قازانجپەرستی و تەماحکاری نەبەنیازن ئاستی ئەمنیەتی شوێنەکانی کار بەرنەسەرێ و نەبەخاتری نائەمنبوونی شوێنەکانی کار نیگەرانی گیان لەدەستدانی کرێکارانن. ئەوان تەنانەت نیگەرانی ئەوەش نین کە کرێکاران لە ترسی گیانیان پیشەکانیان بەجێبێڵن. لەبەر ئەوەی کە هەر کات بیان هەوێ دەتوانن لە ناو لەشکری ملوێنی ئەرتەشی پاشکەوتی کاردا کرێکارانی دیکە بەکار بگرن و لە هەمان شوێنە ناستاندارد و نائەمنەکەی جاران هەموو جۆرەکارێکی دژوار و زیانباریان بەسەردا بسەپێنن. سەرمایەداران بێجگە لەوە سەر یەکنانی قازانج بیر لە هیچ شتێکی تر ناکەنەوە. ئەوان نایەن هەوێ هەزینەی دابینکردنی ئیمەنی شوێنی کار بدەن. ئەگەر زەبری خەباتی کرێکاران لەسەریان نەبێت تەنانەت لەبیریان نامێنێ کە کرێکاریش مرۆڤە نەک ئامرازی دەستی ئەوان بۆ وەدەست هێنانی قازانج. کوژرانی کرێکار لە شوێنی کار ویان زیان دیتنی چ بەهۆی نەبوونی کەرەستەی ئیمەنی بێت ویان ماندوویەتی لە ڕادەبەدەری سەرچاوەگرتو لە سەعاتی درودرێژی کار چ بەهۆی سەختی کار و چ بەهۆی نەبوونی فێرکاری ئەمنیەتی کە پێویستە لە چەندین قۆناغدا بە کرێکار بوترێت هەر هەموویان لە ڕێزی ئەنجامدانی تاوانی جەناییدان. بەخاتری هەر ڕووداوێک کە سەرچاوەگرتو لەم هۆکارانە بێت خاوەنکار پێویستە بکێشرێتە پای مێزی محاکمە. زیان دیتنی کرێکار تا کاتێک لە دادگایەکی عادڵانە بە بەشداری دەستەی دادوەرانی پێکهاتوو لە کرێکاران پێچەوانەکەی نەسەلمێت تاوانی جەنایی خاوەنکار باژمار دێت. لە حاڵەتی دەگمەندا
کلوانی ام هوکارانه کاریگر نبوبن پیوسته بیمه به تواوی کریکاری زیان دیتو بنه مالکی بگری تا تاکاتیک خروشی شورشی کریکارانو جماوری زحمت کیش دامو دزگای رژیمی کوماری اسلامی و نظامی سرمایه داری تیکوانه پیچید کریکاران خویانن که دبی بیر لخویم کنو و بپش بستن بخباتی ریخرا و شیارانه خویان خاونکار و دولت ناچار بدابین کرنی ایمانی شوینی کار بکن. کشتاری کریکاران لشوینکانی کار پیویست قتلی با انقصی دولتی با اجمار بید. روداوکانی شوینی کار چل روی مندویتی کریکارو چل آکامی رچاو نکرنی ستاندارد ایمانیکان و بید پیویست بپای خاونکار بنوسرید. بگو من دابین کرنی ایمانی شوینی کار وک هر خواستی که روای دیکا تنها به زبری خباتو هاو پشتی چینی کریکار بسر سرمایه دارانو دولتی پشتیوانیان دا سپید.